Lawlerê pêşangeyê Keşîvekarî bi hunermend Dilşad Kihistanî hat kevekirin hevkara me Rênas Elî li wir gelmeye. Belê Rênas. Eger pêşangeyekî giring e li bîst wêne de xwe dibînêtewe ke duayîn pêşangeyî hunermend Dilşad Kihistanî ye li duay pêşangekanî dîkê ke li derewî welat kirdêwe û li Hewlêrî şemem dibête dua pêşangeyî Dilşad Kihistanî ke li Hewlêrê ema dibête qonaxekî giring li wênekanî çike hunerî ciyawazî têde ye herwiha bi şêwazekî zor ciyawaztir دروست کراوە ئەگەر بتوانم من گفتوگۆ دەکەم هەم لەگەڵ هونەرمەند دڵشاد کوێستانی و هەمیش لەگەڵ پارێزگاری هەولێر لێرەن بۆ ئەوەی پێشانگاکە ببینن ئەگەر پرسیار بکەم کاگومێت گرنگی ئەم پێشانگە هونەریانە لە هەولێری پایتەخت و بۆ پێشانگاکەشی مامۆسا دەڵێن چی سەرەتا بەناوی پارێزگای هەولێر و دەتوانم بڕۆم لە جیاتی هونەرمەندانی هەولێریش زۆر بە گەرمی بە خێراتی مامۆسا دڵشاد کوێستانی دەکەین هەم گەڕانەوەی لە بۆ کوردستان و هەمیش هاتنی و ئەو گەورەیەی بە هەولێریدا کە لە هەولێردا پێشانگایەک بکاتەوە لە بەرهەمە جوانەکانی خۆی لە کەڤاڵە جوانەکانی خۆی لە تابلۆ جوانەکانی خۆی کە ئارامیت پێدەبەخشن و بۆ نوبەرامەی خاکن و گەشبینین و ڕووناچی داهاتوون وێڕای بەخێرهاتنی ئێمە زۆر خۆشحاڵین کە ئەمڕۆ پێشانگایی لاولێر کردەوە بە دڵنیاییەوە لە بینینی تابلۆکانیشیدا لە هەر هەموویاندا پەیام دەبینین پەیامی خاکویستن دەبینین پەیامی کوردستان دەبینین پەیامی ئایندە و گەشی دەبینین پەیامی ئەو تیشکە ڕووناچیە دەبینین کە هەمیشە ئێمە ئینسانی کورد چەندین ساڵە بەدواوەی وین بۆ یە جارێکی دیکە وێڕای بەخێرهاتنی ئێمە دەستخۆشی لێ دەکەین و لەذەتێکی زۆرمان لە بینینی کەڤاڵەکانی بینی ئەگەر بپرسم وێنەکان لە چەند وێنە پێک هاتووە و گرنگیم پێشانگایش بۆ خۆتان کە لە هەولێری پایتەخت کردتانەتەوە گرنگیم پێشانگای بۆ من ئۆکسجینە ئۆکسجین وەرەگرمەوە ئۆکسجینی کوردستان وەرەگرمەوە گرنگیم پێشانگایە بەرکەوتنی منە بۆ جاری چوارم و پێنجەم لەگەڵ بینەری کوردا لەگەڵ هونەرمەند و لێپرسراوانی کوردا کە بەڕاستی جێگەی شانازین هەموویان بۆ من ژمارەی تابلۆکان 20 تابلۆیە یەکێکیان نەبێت کە دیپتیکە وەکو دوو تابلۆ باقیەکەی هەمووی 20 تابلۆیە تابلۆی تریشە بوو بەس شوێنەکە پچکۆلە بوو نەمتوانی بەڕاستی هەموویان پێشکەشکەم ئەمڕۆ بەلای منەوە لە مناڵیە کە لە خەوەڵەسانی لە ڕۆژانی جەژنە کە دایکمان وردی ئێیا پێمانیا بە هۆکمانەمان قسە جیفانی شەڕۆڵەکەمانەوە ڕامانە کرد بۆی زەڕای بێ بۆی بڵین پارەمانەیە ئەمڕۆ بۆ من ڕۆژی جەژنە هەکار بۆنی خاک دوایین پێشانگای شێوەکاری هونەرمەند دڵشاد کوێستانیە کە لە هەولێری پایتەخت کردوێتیەوە لە 20 تابلۆی جیاواز و تەنانەت تابلۆی زۆر زۆر هونەری تایبەتن کە کراوەتەوە هەتا چواری ئەم مانگا بەردەوام دەبێت پێشانگاکە بۆ پیشاندانی ئەو کەسانی کە دەیانەوێت ئەو هونەر تازەیە خۆ دوایین پێشانگای دڵشاد کوێستانی ببینن بەلێ رێناس گەلێکی سوپاس بووتەوە پارێزگارە ئەولێرێ ئەوی هونەرمەندیشی